کارە گەورەکەیە کە ئێمە بۆ ئەم AI ە کوردی نازانێ، ئەمە بۆ تێناگا. کامان لە کام لە ئێمە بپرسین فڵان شت چیە لە AI بیناسێتەوە؟ کوردی support ئەکەن. ئێمە ئەوەیشمان بۆ دوانێ. من ناچمە ناو ئەوەی بە پارە چۆنەوە ئیتر. لە ڕاستی ئێمە وەک ناوەندی چاوی کورد بە گرنگمان زانی کە وەک ئەرکی خۆمان میدیاکاران ئاشنا بکەین بەم بابەتەوە. پێشمان وابوو دەستپێک بە ئەو دوو توێژەی میدیا، مەسەلەی هەواڵساز و پەیامنێر و graphic design، ئەوانە بەشدار بن لەم بابەتە کە بابەتێکی گرنگە و بابەتی ڕۆژە. ئێستا ناتوانرێ وەک مختص و پسپۆڕەکانی ئەو بوارە باسی ئەکەن، ناتوانرێ هیچ کەسێک لە ئەم بابەتە داببڕێ و بەدابڕین لەم بابەتە دوات ئەخا. بۆیە بۆ پەرەپێدانی تواناکانی ڕۆژنامەنووسان و میدیاکاران بە ئەرکی خۆمانمان زانیوە لەم بوارەیە میوانداری هەم ڕۆژنامەنووسان بکەین، هەم پسپۆڕانی ئەم بابەتە بکەین، بۆ ئەوەی بە یەکیان بگەیەنین و شارەزاییان پێ بدرێت لەلایەن پسپۆڕانی بابەتەکەوە لە بوارەکانی خۆیانە و ڕابهێنرێن و بتوانرێ گەشە بە تواناکانیان بدرێ و ئەم تەکنۆلۆژیایە بخرێتە خزمەتی کاری ڕۆژنامەگەری و کاری میدیاییەوە، بە شێوەیەک کە کارەکە بەرەو پێش ببا و لایەنی خراپەشی دەربخا بەڕاستی و ئەو لایەنەی negative انەشی کە هەیە کە کاردانەوەی خراپی لەسەر کۆمەڵگا و لەسەر تاک هەیە بتوانرێ بنبڕ بکرێ. کە پسپۆڕانی ئەم بوارە کە لێرەن و ئەتوانن قسە بۆ جەنابتان بکەن لەم بارەیە، ئەتوانن کە بە وردی باسی ئەوەتان بۆ بکەن کە چۆن ئەتوانرێ هەم ڕاوی fake هەواڵ و ڕاوی بابەتە negative ەکانی پێ بکرێ، هەمیش چۆن ئەتوانرێ دەستبار و یارمەتیدەرێکی باش بێ لە پێشخستنی بوارەکە و لە خزمەتکردن و لە بەرەو ڕەقاوەت و بەرەو ئاستی بەرزبردنی بواری میدیایی و کاری ڕاگەیاندنەوە. AI وەکو چۆن چۆتە ناو هەموو کایەکانی ژیانەوە، لە بواری میدیاشا کاریگەرێکی زۆر زۆری هەیە لە چەند بوارێکا هەیەتی. یەکەمیان بۆ دروستکردنی هەواڵ، بۆ دروستکردنی ناوەڕۆک. AI ئێستا کەسێک بەرامبەرەکەت ژیری دەستکرد بەکاربێنێ و تۆ ژیری دەستکرد بەکارنەهێنی، ئەم ئەتوانێت لە ماوەی 10 دەقە 10 هەواڵی جوانی پڕ ناوەڕۆکی پڕ مانا و بۆ دروست بکات کە تۆ لە ماوەی 10 دەقە نەوتوانیبێ نیوەی تەواو کەی. کەواتە ئەو کەسێک کە AI بەکارهێنێت و ئەو کەسێک کە AI بەکارناهێنێت، بەکارنەهێنەرەکە ناتوانێت مونافەسە و کێبڕکێ بکات لەگەڵ ئەوانەی کە بەکارهێنن. بۆ؟ لەبەرئەوەی ژیری دەستکرد بە شێوەیەکی جوانتر، بە شێوەیەکی زۆر ڕاقیتر، بە شێوەیەک لەو شێوانەی کە کەناڵەکەی تۆ، دەزگاکەی تۆ بەکاری هێنێ. بۆ نمونە تۆ مەجموعەیەک سیفەتی تایبەتت هەیە بۆ هەواڵ داڕشتن. ئەم نەفەرە کە ئەهێنیت، بۆ نمونە مۆزەفێکی تازە هێنی، فەرمانبەرێکی تازەیە، ئەبێ فێر بێ ستراتیژیەتی هەواڵەکەی تۆ چۆنە. نا، ژیری دەستکردەکە جوان لە تۆ تێگات بە پێی ئەوەی کە تۆ ئەتەوێت جوانترین هەواڵ لە ماوەیەکی کەمە بۆ دروست ئەکات. کەواتە ناوەڕۆکێکی باشی چاکی پڕ بە پێست لە ماوەیەکی کەمە بۆ دروست ئەکات. ئەوە وەکو ناوەڕۆک. وەکو هەموو بەشەکانی تر، دەنگت تەوێت، ڤیدیۆت تەوێت، تۆ ڤیدیۆیەکت هەیە ئەتەوێ ئەم ڤیدیۆیە تەرتیب بکەی بۆ کەناڵەکەی خۆت بشێت، ڤیدیۆکە یەک سەعاتە، کەناڵێ تریش هەیە هەمان ڤیدیۆی تۆی لایە بۆ کەناڵەکەی خۆی بشێت. ئەگەر ئەم AI ژیری دەستکرد بەکار بێنێت، tool ەکانی ژیری دەستکرد بەکار بێنێ بۆ تەرتیبکردنی ئەم ڤیدیۆیە، ڕەنگە 10 دەقەیەکی بوێ بۆ تەرتیبکردن، تۆ پێویستە بە ڕۆژێکە تا تەواوی کەی. بۆیە ئەم کێبڕکێیە بەرامبەر بە AI و ئینسانەکان ئاسان نییە. بۆیە ئەمڕۆ ئەگەر ئێمە ژیری دەستکرد بەکار بێنین بۆ بوارەکەی خۆمان، درەنگە ئەگەر سبەینێ بەکاری بێنین. ئەمە یەک بەشێک. وەکو بەکارهێنان تازە نەک لە درگای داوە هاتۆتە ژوورەوە داشنیشتووە، ئەی ناتوانین بڵێن بەکاری ناهێنین، چونکە بەرامبەرەکەت بەکارێنێ و پێشی تۆ داتەوە. ئەوە بواری یەکەم. بواری دووهەم، بە نمونەکی تریشتان بۆ بێنمەوە. برادەرێک ئەیوت نازانم ئەم نەفەرە ئەم دەزگای یەک کەسە، کەچی من 20 مۆزەفم هەیە، بەقەد 20 مۆزەفەکەی من بابەت و شتی باشی هەیە لە ڕۆژێکا بڵاوێکاتەوە. ئێ ئەم ژیری دەستکردی هەیە، ژیری دەستکرد وەکو تیمێکی 20 کەسیە، زیاتر لە 20 کەسیش لەبەر دەستیایەتی. ئەمە بەشی یەکەم وەکو بەکارهێنان. بەشی دووهەم وەکو چەند باشی هەیە، ئەوە نەبووەتە سەبەبی ئەوەی هەواڵی ناڕاستی چەواشەکار بڵاوکاتەوە، بە شێوەیەک بەو شێوە بۆ داڕێژێت ناوەڕۆکەکەی، بەو شێوەیە وێنەکەت بۆ دروستەکە، بەو شێوە ڤیدیۆکەت بۆ دروستەکە کە ئینسانەکان ڕەنگە ئەمڕۆ تا حدێک بتوانی بیناسیتەوە، سبەینێ ئەوەنە باشترە بێ نایناسیتەوە. یەکێ لە کێشەکانی ژیری دەستکرد ئەوەیە ئەکرێ هەواڵی fake ت بۆ دروستکات، هەواڵ جا بە نووسین بێ، بە ڕەسم بێ یان بە ڤیدیۆ بێت. بەرامبەر بەمە کە مرۆڤەکان ئەم دەنگە نازانن ئەمە ژیری دەستکرد دروستی کردووە یان نا، ئینسانەکان ناتوانن ئەمە بناسنەوە. مقابل ئەبێتەوە ژیرێکی دەستکرد هەبێ ئەمە بناسێتەوە. بۆیە لە هەواڵی دروستکردنی هەواڵی fake ە دەستێکی باڵای هەیە، بەڵام بەرامبەر بەوە پێویست بە ژیرێکی دەستکردت هەبێ ئەم هەواڵە fake انە بناسێتەوە. هەوەکو هەموو شتەکانی ترمان بۆ ئێستا بۆتە عادەت یەکێک مهم بێ ئەچێتە جیم. پێویست زمانی زوو پێویستمان بە جیم نەبوو، هەموومان قەڵەمی بووین. ئێستا تەکنۆلۆژیا و سەیارە و شت وای لێ کردووە کە ئێمە سیحەتمان باش نەبێ پێویستمان بە ڕۆشتن بێ، وایە؟ گۆڕاوە، شتەکە گۆڕاوە. ژیری دەستکردیش بە هەمان شێوەیە. ئەم فەرمانبەرە کە لە ماوەی ڕۆژێکە 20 لاپەرت پێ داوە بۆت review بکاتەوە بۆ چێک بکات و دوای ئەوە ڕێنووسەکانی چاکاتەوە هەڵەکانی چاکاتەوە تەرتیبی کا بۆ دەزگاکات ئەمە پێویستی بۆ نمونە بە 5 سەعاتە بووە بە 4 سەعاتە بۆ ئەمیشە بکە ئێستا ژیری دەستکرد ئەمە بە چەند کات بە کەمتر لە دەقێک بۆ دەکات. ئێمە ئەم فەرمانبەرە ئیشی چییە؟ ئەم فەرمانبەرە لە جیاتی ئەوەی 20 لاپەرت بۆ بکە ئەکرێت 200 لاپەرت بۆ بکە ئەمە یەکەم. دووهەم کە کاتەکەی مایەوە قەرار نییە کە تۆ کاتت مایەوە دابنیشیت لەسەر مۆبایل خەریکی سەیرکردنی شت بی مێشک بەکارنێنی. ئێستا ئەزمە ئەزمە دوای ئەم ئەم سەردەمە ئەزمە ئەزمەی بیرۆکە ئەبێ. کێ بیرۆکەی باشی هەیە تا دروستی کا؟ پێشتر من ئەگەر بمتوانیایە سیستەمێ دروست کەم بە مانگێک، ئێستا سیستەمێ دروست ئەکەم بە سێ سەعات. ئەی دوای ئەم 29 ڕۆژ و 21 سەعاتە چی بکەم؟ منم وەکو مرۆڤ قەرار دەم ئایا ئەم 29 ڕۆژ و 21 سەعاتە من خەریکی ئیبداع و داهێنان و بیرکردنەوە لە فکری جوانتر و بیرۆکەی جوانتر بکەم یا هەر دابنیشم خەریکی شتی تر بم؟ کەواتە مرۆڤەکان ناتوانین بڵێین 100% بەکاری بێنی دەبەنگ دەکات ئەگەر بەس تەنها ئەو بێ بەڵام گرنگەوەی بەکاری بێنی ئیشەکان بۆ خێراکە دوای ئەوە بیر لە بیرۆکەی باشتر و چاکتر بکەیتەوە. تۆ ئەمانە ئاڵتون نابێ بیان فەوتێنی بە هیچ شێوەیەک. خۆ ڕۆژیان خستە سەر یەک ویکیپیدیا کەن بە کوردی بە هەزاران شت بڵاوەکەنەوە ئێمە کە ئاگامان لەو شارە نییە ئەکرێ یارمەتیدەر بێ زۆر حەزەکەن هەموو دەزگایەک ویکیپیدیای هەبێ هەموو شاعیرێک ویکیپیدیای هەبێ.